چارەسەرکردنی نەخۆشیەکانی تۆڕی چاوبێ بەرامبەر بۆ توشبووانی ئەو نەخۆشیە بەکارهێنرا. پسپۆڕانی بواری نەخۆشیەکانی چاویش تەأکید دەکەنەوە ئەو دەرزیە سوودی زۆری بۆ چاو هەیە و هیچ مەترسیەکیشی لەسەر نیە. ڕوونیشی دەکەنەوە دەرزی ئەڤاستین بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانی تۆڕی چاو لە نەخۆشخانە پێشکەوتووەکانی دنیادا بەکاردەهێنرێت. بۆ یەکەم جار لە نەخۆشخانەی ئازادی فێرکاری شاری کەرکووک بەبێ بەرامبەر دەرزی ئاڤاستین بۆ چارەسەرکردنی نەخۆشەکانی تۆڕی چاو بەکاردەهێنرێت و بۆ مەبەستەش فەرمانگەی تەندروستی کەرکووک پسپۆڕی تایبەتی بەو نەخۆشیە هێناوەتە نەخۆشخانەکە. ئەو جۆرە دەرزیە ناوی دەرزی ئاڤاستینە. ئەو دەرزیە لە زووە لێرە هەیە، باس لە نەوعێکی لە نەوعەکانی شێرپەنجە بەکارهات. ئەمڕۆ بە خۆشحاڵیەوە فەرمانگەی تەندروستی کەرکووک بەهێنانی پسپۆری شەبەکەی چاو لە وەزارەتی تەندروستی بەغداوە بۆ نەخۆشخانەی ئازادی فێرکاری دەستمان کرد بە ئەو استعمالکردنی ئەو دەرزیە ئاڤاستین بۆ چاوبەخۆڕایی بەکارهێنێ بۆ هاوڵاتیان. تەقریبەن زیاتر لە 20 کەس ئەو دەرزیەمان بۆیان دابین کردووە و لە خوا بەزیابێ تەندروستیان زۆر زۆر باشە. پسپۆڕانی نەخۆشەکانی چاو تەأکید دەکەنەوە بەکارهێنانی دەرزی ئاڤاستین سوودی زۆری هەیە بۆ چارەسەرکردنی نەخۆشەکانی تۆڕی چاو و هیچ مەترسیەکیشی نیە. داواش دەکەن کلینیکی تایبەت بە نەخۆشەکانی تۆڕی چاو بکرێتەوە تاوەکو لەو ڕێگەیەوە بتوانن چارەسەری ئەو کەسانە بکەن کە بەدەست ئەو نەخۆشیەوە دەناڵێنن. الحمد لله صارت عمليات مستشفى ازادي استخدمنا ابرة اباستين. سپاس بۆ خوای گەورە ئێمە لە نەخۆشخانەی ئازادی دەستمان کرد بە نەشتەرگەری چاو بە بەکارهێنانی دەرزی ئاڤاستین. لە هەفتەی ڕابردوودا ئەم دەرزیەمان بۆ 10 حاڵەتی نەخۆشی چاو بەکارهێناوە. خۆشبەختانە سەرجەمیان سەرکەوتوو بووە. ئێستاش بەردەوامین بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانی چاو بە دەرزی ئاڤاستین. داواش لە وەزارەتی تەندروستی عێراق دەکەین کلینیکی تایبەت بە تۆڕی چاو لە کەرکووک بکاتەوە و گرنگی زیاتر بەو نەخۆشیە بدرێت لە پێناو چارەسەرکردنیان. ئەم دەرزیە ئاڤاستین دەرزیەکە بەکاردێ بۆ نەخۆشیەکانی شەبەکەی چاو. بەکاردێن بۆ نەخۆشیەوانەی شەبەکەیان دەستانەن تەواو نیە بۆ نەخۆشی شەکرەوە یاخود نەخۆشی کەی شەبەکەیەوە، بۆیان بەکاردێنێ نەخۆشخانە ئیستیفادە کەن لەم دەرزیە. ئەم دەرزیە دێتە ناو چاوەوە، یعنی بۆ ناو چاو تەمامی دکتۆری پسپۆری چاو بەکاری بێنێ لە ساڵی عملیات تەعقیمێ باشێوێ نەخۆشکە زۆر ئیستیفادەی دێکا. بە هاوڵاتی بەڕێز دەڵێم ئەو دەرزەی کە لای ئێمە هەیە لەون ئەو دەرزێ نیە، مەصدەرەکەی مەعروفە، سویسلیە، نوسخەی ئەسڵیە، عالەمیەن بەکاردێ و هیچ کێشەیەکمان لەگەڵیان نیە. ڕەنگە زۆرێک لەو کەسانی نەخۆشی چاویان هەیە سڵ لە بەکارهێنانی دەرزی ئاڤاستین بکەنەوە، چونکە لە ڕابردوودا و لە شاری هەولێر ئەو دەرزیە بووە هۆی لە دەستدانی چاوی ژمارەیەک هاوڵاتی. بەڵام وەک پسپۆڕانی نەخۆشیەکانی چاو ئاماژەیان بۆ کرد ئەو دەرزیەی لە کەرکووک بەکاردێنرێت لە نەخۆشخانە پێشکەوتەکانی جیهان بۆ چارەسەرکردنی نەخۆشیەکانی چاو بەکاردێت و جێگەی متمانەیە و هیچ مەترسیەکی نییە. بۆیە داوا لەو کەسانە دەکەن کە نەخۆشی تۆڕی چاویان هەیە سەردانی نەخۆشخانەی ئازادی بکەن بە مەبەستی چارەسەرکردنیان بەبێ بەرامبەر. هەڵکەوت ئازیز، کەناڵی ئاسمانی کەرکووک. لە بەرامبەر کوشتنی دنیای تەمەن 15 ساڵ لەلایەن هاوسەرەکەیەوە لە ناحیەی کەڵەکچی سەرباب